منت بمرم هێزم نەماوە قەوەم نەماوە بەخوا ئەینا ئیسە بۆ خۆم لێ بخۆم دڵنیام دڵنیام وام عەوامی و پیرەژنی و دامایی خۆمە دەستکێشی مەلاییە تێرێتی بۆ ئێوە ئەینا ئایا ئەم حەموو گەنجە وەم شاخەوە خوا قوبڵەکا خۆ قەرزی مەلا مستەفای باوکی بەلایانەوە نییە بۆچی ئەم حەموو گەنجە لەو شاخە ئەدەنە کوشت لەسەر چی ئەیدەنە کوشت داوا لە هاووڵاتی هەرچی حیزبە ئەیکەم تکاوێ ڕجاوێ یارمەتی پەکەکە بدەن پەکەکە کوردە ئەگەرەکو من قڵاێ وپشت سەرمۆوێ ئەگەر قڵاکە نەمێنێ هەر ئێوارە لافاو دامە ماڵێ ئەموا پەکەکە قڵایەکە بۆ کورد وەو شاخەوە بەڕاستی پەکەکە قڵایەکە بۆ کورد ئەگەرەکو من قڵاکە لە پشتمۆ خانێکە لادەی لە پشتم لە سارا لێم تەختا ناژیم. پارتی پارتی مەلای ئەی ئاشبەتاڵی پێمان نەکرد ئەو ساڵە خۆ ئەو ساڵش ئەو ساڵش هەر پارتی ئاشبەتاڵی وە ئێمە کرد جا پارتی چی پێمان نەکرد پارتی لە شاخ نەوسو دەبابەی سەدامی بۆمان نەهاورد لە شەر براکوژی دەبابەی بۆمان نەهاورد پارتی ئەر نەڕۆی لە بەغا لێ سەداما ئەنتیفاقی کرد و قوڕی کردە سەر کوردا وای لێمان نەکردوە ئیسە پارتی گڕەگڕ ئەوەیەتی بەخوا چەنێ دژی پەکەکەیە دوو ئەمەنە دژی یەکێتیە درۆکا دوو ئەمەنە دژی یەکێتیە خۆ من بەخوا پیرەژنێکم دەسڵاتم نیە بەخوا بە قورعان هەرچی لە یەکێ دەم و لە دامایی و لە ڕەنج بێوەری و ئەم حەموو گەنجە وەو شاخەوە ئەکوژرێ لە داخا هەر ئەگریم هەر ئەگریم. ئەمە وەکو قاچاخچیەکان و نەوت فرۆشەکان. ئەوجا چۆن ئێمە کورد هیچینەوە ڕۆی لە خوار جلیکانە جلیکانە نەوتی هاورد و قاچاخچی بۆیان هاورد و پارەی پێدا ئەوانیش ئیسە ئاوا بوونەتە قاچاخچی تورکیا. درۆ ئەکەن گەشتی پارتیە بەخوا تەیارە و سەیارەی وای هەلەلا بەخوا تۆپ وای هەلەلا بیتەقێنێ شارێکە بۆ خاپورەکە گەشتی پارتیە خۆی بەستوە من ئەزانم پاکی ئەو ساڵە ئاشبەتاڵی پێمان نەکرد ئای پەکەکە ئەوە نییە ئەوە جنسیەکەی نییە ئەوە گشتی نییە خەڵ کوردستانە ئەوە جنسیەی نییە ئەوە ڕەگەزنامەی نییە گشتی خەڵ کوردستانە داگیرکریایی چییە وەڵاهی پەکەکە لە هەرچی حیزب هەیە ڕاسترەکە ئەوە با ڕاست پێتان بێژم بەخوا من ریایی بۆ باوکم ناکەم وەڵایی پەکەکە بێ پارە بێ خواردن بێ ماڵ دیفاع لە عەرز و ئاوی کورد دەکا درۆکا پارتی تێکدەرە پارتی تێکدەرە ئەمە رەویە بووە تەڵەوە وتیان مام رەوی چۆنی وتی جارێ باشم با خاوەن تەڵە بێوە تولەوتانجیۆ ئەمە خاوەن تەڵەکەیەوە تولەوتانجیەکەوە پارتی ئەمان ڕایکێشن درۆکەن تورکیا خۆ قەرز باوکی وەلای پەکەکەوە نیە پەکەکەش حیزبێکە حیزبێکی لەسەرخۆ حیزبێکی فەقیر حیزبێکی هەقانی حیزبێکی لە جێگابوو غەدر لە کەس نەکردو لە خۆڕایی پارتی لۆکزێکی بۆتان داگرسانێ و دایناوە جا لۆکز داگیرسێنە بۆ دنیای شۆقی بێ بۆ بن خۆی نیەتی پارتی گڕی بۆتان هەڵکردوە و شەڕی بۆتان نەهاتوو ئیتر قوڕ بکەمە سەرمان چی بکەم درۆ ئەکات ئەوە هالێل مەسڵەحەت خۆیە درۆ ئەکا بەخوا بە قورعان بە پێغەمبەر زۆڵ وەک پارتی وە دایکە نەهاتوو نەهاتوو و نەهاتوو بڕۆ بزانە چی لە هەولێریش کردو بڕۆ بزانە چەند ڕۆژنامە نووسە کوژی بڕۆ بزانە چەند فەقیر و فقران لە قومەکاشەوە هە قوڕەکەی دەسەرا چیان لەکەی ئەرە وەڵڵاهی گەنج بوومایە چەند ساڵام لە لێکێتیا خوا ئەوێ هەلی ئاوا غەدر لە پەکەکە بکری ئەڕۆییم بە عەرز و عاسمان ئیسە ناتوانم شاخە و شاخ بکەم ناتوانم چەک هەڵگرم و بڕۆم شاخ و شاخ بکەم خۆ بەخوا ئیسە لە ناویانەوە وەڵڵاهی ئەو ڕۆژە وتیان لیان کوژی ئەمەنە گریاوم ئەمەنە گریاوم وتیانە لە پەکەکەیە کوژن خۆ من یەکێتی تۆخم بەخوا پێشمەرگەی جەلال تاڵەبانی گوێی لێمە بەس بۆ پەکەکە زۆرم پێگرانە پارتی وای لێکا یەکێتی من داوا یارمەتیان لێکەم لە ڕێ خوا و مەولی پێغەمبەرا هەرچی حیزب هەیە تکاوێ بێنە هانای پەکەکەوە تکاوێ یارمەتی پەکەکە بدەن تکاوێ پەکەکە گوناحە پەکەکە کوردە پەکەکە کورد هەر باوان کوردە. ڕجاوێ سەدام حوسێن مناڵە بەربێشکەکانی وە مخەڕیب دا لە عەرز گشتی زنێچاڵ کرد ژنەکەیشی زنێچاڵ کرد پارتی خراوتر بۆی بکرێ خراوتر لە ئێوە من خۆم باش ئەزانم بەخوا بۆی بکرێ پاکی یەک پەک نایە لێ زنێچاڵێکە. بەخوا بە قورعان داوا ئەکەم لە حەموو حیزبێ تکاوێ بکەونە بەینتان رێکتان خەن بەس لێتان بکوژرێ وە من وێ خوا ئاغەی ها لێی بچم دەس هەرچی مەسول حیزبەکان تر هەیە ماچی کەم بەس بێ بکەوێتە بەین نەکوژرێن و شەڕ نەکری من چی بکەم خوا ئاغەی ها لە لە بان سەر ئاغەی ها لێ کزەی زکم بۆتان تێ داوا لە هەرچی حیزب هەیە لە کوردستانا داوایان لێ ئەکەم تکاوێ بێن بکەونە تەک مەسول پەکەکە قەریرە دیفاعی لێ بکەن بچن هیچ عەیب نییە بچنە مەڵبەنەکان بچنە سەرکردایەتی کورد هەرچی یەکێتیە هیچ عەیب نییە بچن بۆ لای پیان بێژن بێژن کاکە ئەمە حاڵەکەیە بێن شەڕمان لەسەر ناکەن رێکمان خەن شەڕمان لەسەر ناکەن رێکمان خەن. داواکاری ئەوەم هەیە لە گەنجەکان ئیمڕۆ داوای یارمەتیان لێکەم هەرچی ئەتوانێ تکاوێ بڕواتە هانای پەکەکەو من داواکاریم ئەوەی هەرچی ئەتوانێ لە ژن لە زەلام لە پیاو لە ڕێی خواو مەولی پێغەمبەرا لە گەنجەکانا بڕواتە هاواکاری پەکەکەوە سەدام ئێمەی چۆن داماڵی و زنێ چاڵمانی کرد تورکیا و پەکە پارتی گەرەکیانە پەکەکە وا لێ بکەن.